داگیرکەرانەی تورکیا ئەکەم کە هەر ڕۆژی لەلایەکەوە تۆپبارانی کورد دەکەن، کوردی داماو هەر ڕۆژی لەلایەک ئاوارە بووە. حکومەت ئەکرێت ئەبێ حکومەت هەستێ بەلای ئەم کوردۆ کوردی تەواو تیا برد، یعنی کورد هەر تەواو هەر پەردەوازە بووە یەکە بەلایەکە. نابێ حکومەت ئاوا بێدەنگ بێت، بووینەتە ژێردەسەی هەموو تورکیا. لەم ڕۆژانەدا حەوت گەریلا بە چەکی کیمیایی هەمووی شەهید کرد. ئەو چەکی کیمیاییە کە بە کار هێنرا لەو حەو گەریلا هیچ جیاوازێکی نییە لەگەڵ کیمیایەکەی هەڵەبجەیە. چونکە هەر هەمووی کوردە و هەر هەمووی ڕۆڵەی کوردە و دایکی کوردە هەر هەمووی جەرگ سووتاو ئەبێ و. ئەبێ ژنی کورد هەر هەمووی هەمووی هەستێت هەر یەکە لە حاست خۆی هەستێ و هیچ بێدەنگ نەبێت لە بەرامبەر ئەو داگیرکارانەی دەوڵەتی تورکیا هیچ بێدەنگ نەبن ژنی کورد هەر یەکە لە لایەکەوە هەستێت بە ناڕەزابوونی خۆی هەستێت. وەڵای بەقوربانە بم کێشەکەی ئەوەیە کێشەی خۆی کاتی خۆی شەڕی عوسمانی بووە شەڕی عوسمانی بووە کوردستانی خۆمان فەقیر حاڵ بووە هەمی بەش بەش کراوە ئێمە حکومەتی تورکیا هەقی نەبووە لە ئێمە بکات چونکێکەمە حکومەتێکی دراوسێ ئەبێ پشتی بەدەست ئێمەوە بوایە حکومەتی وا ئێمەی وا لێ نەکردایە بەڵام ئیمڕۆ ئێمە بێ دەسەڵاتین حکومەتەکەمان دەسەڵاتی نیە گەنا دەسەڵاتی بوایە حکومەت نەیەتوانی هێژان کاتە سەرمان وانە نەیەتوانی ئینجا ئیمڕۆ چا ئەمجا ئیمڕۆ ئەمنە پەیا بووە حکوومەتی خراپ و باش و خراپ پەیا بووە ئێمە پژگیریمان نییە بۆچی پژگیریمان ببوایە حکوومەتی تورکیاش وای لێ نەکردی ئێمە زمانەی عوسمانی باوکی ئێمە دایکی ئێمە گێڕاوێتەوە دەتی شەڕی کورد و تورک بووە سێ ڕۆڵە بە لباو کورد داخەکەی ئەونەی ڕق لێمان بووە ئەوە هەر هی زەمانەی زوویشە ناوچەی خۆمانە ئەو غەدرمان لێکا ئەو زۆرمان لێکا یەتە سەر ئێمە وەڵا بێ بڵێ ئەم کوردستانی منە بۆ وا لێکەی کۆبوونەوەی لەسەر بکا قسەی لەسەر بکات ئەی وا نییە ئەبێ هەمی قسەی لەسەر بکا لەسەر کوردستانی خۆمان پام بڵێ ئەم خاکە خاکی منە تۆ بێ دوو قسە بکەین داین ئەم خاکەی من بۆ عالیەکەی وڵا بێ هەمی هەڵسێ خۆپیشان کات و بڵێ داوای چیمان لێکا ئەم حکومەتی تورکیا دراوسێیە بۆچی ئێمە وا لێکات قەتڵ عاممانەکا لەسەر چی؟ وەڵا خەڵک چالاکیشی کرد بەڵام حکومەتی بەحەش ئەوەی ئەمەی کا ئەو نەیەکرد وەڵا ئەوەی ئەوەی کا ئەو نەیەکرد وەڵا ئیستا بێ باشتر هەڵسن خۆپیشان کەن و چالاکی بکەن چونکە ئیمڕۆ خەڵک زیرەکتریەکە تا ئەو ڕۆژە ئیمڕۆ خەڵ ئەقڵترە تا ئەو ڕۆژ خەڵ ئەو ڕۆژە باشیش بوو بەڵام هین وەکو ئەمە ئیتر نییە ئیتر خەڵک زیرەکە ئەبێ خۆی هەڵسێ خەڵکی داوا بکەی بڵێ داینم حەق چی ئەوێ لە ئێمە داوای چیمان لێ ئەکات ژنان ئەگەر ئازا بن و خەڵکی چالاکی خۆیان بکەن ئەی وانییە بچن تا لە داوای مافی خۆیان کەن داوای حکوومەتی خۆیان کەن داوای وڵاتەکانمان کەن کە ئاوا وێران نەکرێت چی فەرقی ئێمە و ئەو نییە فەرقی هەڵەبجە و فەرقی ئەوان نییە کە چیما باران نەکرێت نەوەڵا فەرقیان نییە کورد هەر کوردە ئەرە وەڵا کورد هەر کوردە بە قوربانی.